بینەرانی خۆشەویستی بەرنامەی لێکدانەوەی هەواڵی تلەڤیزیۆنی کۆمەڵە سڵاو ئەم کاتتان باش. ماوەی سێ ڕۆژە لە شاری لەندەن لە وڵاتی بریتانیا دادگایەك بۆ محاکەمەکردنی تاوانەکانی ڕژیمی کۆماری ئیسلامی لەلایەن ڕەزایەتیەکانی ئابانی 1398 بەڕێوە دەچێت. باسەکانی ئەم دادگایە چییە؟ بەشدارانی کێن و مەبەست لە ڕێکخستنی چییە؟ ئامانە و چەند پرسیاری تر دەپرسین لە هاوڕێی ئازادی مستەفا زادە، نێردراوی بەرنامەی لێکدانەوەی هەواڵ بۆ ئەم دادگایە. لەگەڵمان بن. هاوڕێی ئازاد وێڕای سڵاو بەخێراتنت بۆ بەرنامەی لێکدانەوەی هەواڵ. پێمان بڵێن بزانین ئەم دادگایە چۆن ڕێکخراوە. وێرای سڵاو ڕێز لە بینەرانی لێکدانەوەی هەواڵ لە هەرجەیەکی وێبیستی دەنگ و ڕەنگی یەمەن. دادگای نێونەتەوەی ئابان لە دووهەمین ساڵوەگەری سەرکوتکردنی ناڕەزایەتیەکانی حوکم خەڵکی ئێران سەبارەت بە گرانبوونی بەنزین کە لە 25 گڵاوزانی ساڵی 1398 سەری هەڵدا بوو لەلایەن چەندین ڕێکخراوی نێونەتەوەیی کە بریتین لە ڕێکخراوی پارێزەرانی مافی مرۆڤ، ڕێکخراوی یەکسانخوازی بۆ ئێران و ڕێکخراوی نێونەتەوەیی پێکەوە دژ بە سێدارە بە داواکاری بنەماڵەکانی قوربانیان، زامداران و زیاتر لە 45 بنەماڵی گیان بەختکرد و بە 120 شایەتە حاڵ بە بەڕێوەبەرایەتی ڤینجۆرداش پارێزەری بەناوبانگی نێونەتەوەیی تێکهاتووە. بەڵای هاوڕێی ئازاد، چ کەسانێ بەشداری ئەم دادگان؟ دادگای نێونەتەوەیی ئابان بە بەشداری کۆمەڵێک دادوەر و پارێزەری بەناوبانگی نێونەتەوەیی وەکو بەڕێزان ڤینجۆرداش، ئیلهام سەعودی، کارلا فریسمان، زاک یاکوب، کارلین ڕۆهان، نور سیابانی و حەمید سەبی کە لە بواری مافی مرۆڤی نێونەتەوەیی و یاسا و پەیوەندیەکانی نێونەتەوەییدا پسپۆڕ و شارەزان و هەروەها شایەتحاڵان و قوربانیان و زامدارانی سەرکوتکردنی ناڕەزایەتیەکانی گڵاوزانی 98 و بنەماڵەی بەشێکی زۆر لە گیان بەختکردوانی ئەم ناڕەزایەتیە پێکهاتووە. شایانی باسە مەسیح عەلینەژاد و چەند کەسێکی تریش بە نوێنەرایەتی لە 25 بنەماڵی گیان بەختکرد و بەشدار بوون. ئەم دادگایە 23 گڵاوزانی ئەمساڵ بۆ ماوەی 5 ڕۆژ بەڕێوە دەچێت. بەڵای هاوڕێی ئازاد، هەدەف لە ڕێکخستنی ئەم دادگایە چییە؟ بە وتەی بەڕێوەبەرانی دادگای نێونەتەوەیی ئابان، ئامانجی ئەم دادگایە بریتیە لە بەدواداچوون و لێکۆڵینەوە و داکۆکی کردن لە مافی قوربانیان، زوڵم لێکراوان، زامداران، گیانبەختکراوان و هەنگاونانەوەیەکی گەورەیە بۆ بیستنی دەنگ و ڕەنگی ئەو کەسانە لەلایەن ڕێکخراوە نێودەوڵەتیەکان و سەلماندنی بێتاوانی و زوڵم لێکراوی ناوبراوان و وەرگرتنی مافەڕەواکانی ئەوان لە داهاتوودایە. بە وتەی بەڕێوەبەرانی ئەم دادگایە بۆ زامداران و بنەماڵەکانی ئەم کارەساتە کە تا ئێستا لە مافی یەکسانخوازی و بەرامبەری بێبەش بوون بۆ یەکەمجار هەڵی ئەوە ڕەخساوە بەدوای ڕاستی و دروستی ڕووداوەکە دابڕێن و مافەڕەواکانی خۆیان بەدەست بێن و هەوڵ بدرێت خەساری قوربانیان قەرەبوو بکرێتەوە. هاوڕێی ئازاد، پێت وایە هەڵوێستی ئەم دادگایە چ تەئسیرێکی لە ئاستی نێونەتەوەییدا بێت؟ ڕاستیدا بە وتەی بەڕێوەبەرانی دادگای نێونەتەوەی ئابان، دادواران دوای بیستن و لێکۆڵینەوەی لەسەر قسەی شایەتحاڵانی ئامادە بوو لەبەردەم دادگا و خوێندنەوەی زیاتر لە 120 بەڵگەنامە و شاتەنامەی نووسراوە. لەسەر ئەم بابەتە کە ئاخۆ بەرپرسانی کۆماری ئیسلامی ئێران لە دەرەنجامی سەرکوتکردنی ناڕەزایەتیەکانی گڵاوزانی ساڵی 98دا تووشی تاوانی نێودەوڵەتی و جنایەت دژ بە مرۆڤایەتی بوون یان نا، تا سەرەتای ساڵی نوێی زایینی بڕیاری خۆیان دەربکەن. ئەم دادگایە لە 133 کەس لە بەرپرسانی باڵای کۆماری ئیسلامی وەکو ئایەتوڵا خامەنی، ڕێبەری ئێران، حەسەن ڕۆحانی سەرۆککۆماری پێشووی ئێران و ئیبراهیم ڕەیسی سەرۆککۆماری ئێستاوی ئێران بە جنایەتی دژ بە مرۆڤایەتی تاوانبار دەکا و دادوەرانی دادگای نێونەتەوەیی ئابان دوای گوێبیستبوونی قسەی شایەتحاڵان و دیتن و خوێندنەوەی بەڵگە و داکیومێنتەکان حوکم بە تاوانباربوونی بەرپرسانی کۆماری ئیسلامی ئێران و 133 کەسی تر کە ناویان لەم دادنامەیەدا وەکو تاوانبار تۆمارکراوە دەدەن. لە ڕاستیدا ئەمە هەنگاوێکی گەورە دەبێت و هیوایەکی زۆر هەیە کە بێتە هۆکاری تاوانباربوونیان لە ئاستی نێونەتەوەییدا. من پرسیارێکم نەماوە، ئەگەر خۆتان قسەیەک هەیە کە لە کۆتایی ئەگەرکتان بێ ئیزافەیکەن بە قسەکانتان یان ئدامەی بن، فەرمووون. زۆر زۆر سپاسی ئێوە دەکەم کەم دەرفەتەمان قسان بۆ گواستنەوەی ئەم بابەتانە لە هیوای ڕۆژێکی ڕوون بۆ هەموو لایەک. زۆر سپاس بۆ ئامادە بوونت. بەڵێ خۆشەویستان، وێڕای سپاس بۆ هاوڕێیەتیتان. ئێستا سەرنیشتان بۆ بینینی درێژەی بەرنامەکانی تلەڤیزیۆنی کۆمەڵە ڕادەکێشم.